ئێمە وەکو فراکسیۆنە کوردستانیەکان لەم ڕووبەیانی بڕیاری ئەوەمانداوە مەبدەئیەن بچینەوە بەغدا بۆی ئەم شەڕەی کە لێرە ئیکەین لە میدیاکانەوە نەیکەین لە ناو جەرگەی بەغداوە لە ناو پەرلەمانەوە ئێمە ڕێگە بەوە نەدەین کە یاساکان و بڕیارەکان بەو شێوەیە تێپەڕێن کە بەرژەوەندی میلەتی ئەمەتیانە بێ و بێگومان پێویستیشمان بە ئەمە بۆ بەوە هەیە کە تەوافقێک لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان بکەین کە ئەو بەلاڕێدا برنەی پەرلەمان و ئەو سەرەڕۆیەی کە کراوە ئەو پشتگوێخستن و پراوێزخستنەی کورد کە بوو ئەبێ کۆتایی پێبێ وەگەرنا ئەو پەرلەمانەی تر پەرلەمانی ئێمە نییە ئەگەر بەو شێوەیە بێوێ بڕیارەکان دەرکا بە زۆرینە و ملبادان و قۆڵبادانی کورد بێوێ بڕیارەکان تاگلایەنە بە بەرژەوەندی پێگاتەیەکی دیاریکراو دەرکا ئەو بێگومان ئەو کاتە پەرلەمانە بێتە پەرلەمانی ئەوان نابێتە پەرلەمانی ئێمە ئەگەر ئەم گەمارۆدانەی کوردستان لە حاڵەتی جەنگیشا بکرێت ئەبێتە تاوانی جەنگ چجاەوەی کە پەرلەمانێک بەناوی نیشتیمانەوە بەناوی یاسا و دەستورەوە سەرۆک وەزیرانێک کە خۆی بە سەرۆک وەزیرانی ئێرە بزانێ وەکو بەشێک لە عێراق وەکو خۆی ئەڵێ بڕوا گەمارۆی خەڵکی کوردستان بکە برسیان بکە بە یەکلایەنە بیەوێ بە ئیرادەی خۆی بسەپێنێ ئەمە شتێکی مەرفوزە و نادەستوریە و پێچەوانەیە لەگەڵ ڕۆحی نیزامی سیاسی عێراقی نوێ کە بریتێ لە پێکەوە ژیان و بە تەوافق بڕیاردان و پێکەوە ڕێککەوتن لەسەر هەموو بڕیارەکان بە پێی هەمووی قەراری 1514 ساڵی 1969 یعنی تەحدیدی مەسیری چارەنووسی هەر میلەتێک بۆ خۆی بۆی هەیە کە چارەنووسی خۆی دیاری بکە بەڵام ئەو قەرارانەی کە لە مەجلیسی نوابی عەرەبیەوانێ دەرچوو بەڕاستی هیچ هینێکی کەمتر نییە لە جینۆسایتەکەی هەڵەبجا من خۆم وەکو یەکێک لەوانەی کە لە هەشاری هەڵەبجەدا لەدایک بووم ئەو کیمیایی سەدام حسین کردی بەسەر هەڵەبجەیە نەفسی ئەو قەرارەیە کە سەرۆکی حەیدەر عەبادی کە لە موازنەی ساڵی 2007ەیە تەعنی لێیە لە ئەمامی مەحکەمەی ئیتیحادیە کە ئەو مەنحەی داوامان کرد بوو بۆ خەڵکی هەڵەبجە تەعنی لێیە و لای برد کەواتە قەرارەکان ئەگەر قەرارێکی ئەگەر تۆ ڕسق و تەجویعی خەڵک بکەیت هیچ جیاوازیەکی نییە لەگەڵ ئەو قەرارانەیە کە جینۆساید بکەیت